یەکێتی دۆخەکەی لەگەڵ نەوەی نوێدا بە تەواوەتی تێکدا. پاڤڵ تاڵەبانی هێرش دەکات و شاسوار عەبدولواحید وەڵام دەداتەوە. یەکێتی جارێک لە ڕێگەی وتەبێژی و جارێکی دیکەش لە ڕێگەی سەرۆکەکەیەوە هێرشی توند دەکاتە سەر شاسوار عەبدولواحید و شەڕی ڕاگەیاندنی نێوانیان گەرمتر دەکەن. پاڤڵ تاڵەبانی سەرۆکی یەکێتی هێرشی توند دەکاتە سەر شاسوار عەبدولواحید بە کەسێکی هیچ و ترسنۆک ناوی دەبات. شەڕی نەوەی نوێ و یەکێتی لە پاڤڵ تاڵەبانی و شاسوار عەبدولواحید بە کەسێکی موزایەدەچی و قۆڵبڕ ناو دەبات و دەڵێت پیاوی سیاسەت و بڕیاردان نییە، ئەو کەسێکە هەمیشە لە کاتی بڕیارداندا خۆی دەشارێتەوە. بەردەوام داوای شتی مەحاڵ دەکات کە خۆشی زۆر باش دەزانێت هەرگیز ئەو بڕیارانە بە کەسێکی وەکو شاسوار جێبەجێ ناکرێت. پاڤڵ تاڵەبانی سەرۆکی یەکێتی مژدەی ئەوەش بە سەرۆکی نەوەی نوێ دەدات کە ئەوانیش وەک گۆڕان ئایندەیان باش نابێت و دەبن بە مێژوو. کاک شاسوار بەداخەوە من ئەیتوانی opposition ێکی زۆر چاک بێ ئەیشتوانی بێتە ناو حکوومەت و گۆڕانکاریەکی ڕاستەقینە بکات بەڵام هەموو هەموو انتخاباتێک یەت قۆڵی خەڵکە بڕێ خەڵکی ئێمەش ئەوە نە بێتاقەتن ئەوە نە دڵیان شکاوە ئەوە نە فێڵیان لێکراوە ئەگەڕێن بۆ ئەو شتانە مەسیری ئەویش وەکو گۆڕانە بێ چەند انتخاباتێکی تر. لە بەرامبەر قسەکانیدا شاسوار عەبدولواحید هێرشی کردە سەر پاڤڵ تاڵەبانی بە کەسێکی دووڕوو ناوی برد، ئاشکرای کرد قۆڵبڕ سەرۆکی یەکێتییە و کەسێکی بێ کردار و خاوەنی بەڵێن نییە. دیار نییە شەڕی نێوان هەردوو سەرۆکەکە لەو ئاستەی ئێستادا دەمێنێتەوە یان نەوەی نوێ و شاسوار عەبدولواحید وەڵامیان بۆ پاڤڵ تاڵەبانی یەکێتی پێ دەبێت و ئاگر لەو پوش و پاوانی نێوانیان بەردەدەن و دۆخەکە زیاتر ئاڵۆز دەکەن.